ئەوکاتتان باش دەمانوێت ئەمڕۆ لە گفتوگوی ڕۆژنامە نووز باسی نەوت بکەین و باسی گفتوگوی ناوخۆی بکەین چونکو هەموو ئەوانەی کە شرۆڤە دەکەن دەڵێن بەغدا لەبەر ئەوە توانیویەتی زۆرتر گوشار بکە ئێستا چونکو ئێستا لە ناوخۆی کوردستان زیاتر لە جاران ناکۆکی زۆرتر بووە و دووبەرەکی و لێک دوورکەوتنەوەی ناوخۆی زۆرتر بووە بە تایبەتی لە نێوان پارتی و یەکێتیدا ئەوەی کە دوێنێ دەمان بیست ئەوە بوو کە خەڵک گەشبینی دەردەبڕی لەوەی کە بتوانێ چوونی سەرۆکی هەرێمی کوردستان بۆ سلێمانی و بینینی هەموو ئەو حیزبانەی کە ڕەخنەیان لە دۆخی کوردستان هەبوو بە یەکێتیشەوە ببینێت و وەکو خۆشی ڕاگەیاند کاک نەچیروان گوتی کە گفتوگۆکانمان زۆر باش بوون و لەگەڵ حیزبەکان و خەڵکیش لەبەر ئەوە پێیوا بوو کە ئەمە هەنگاوێکی زۆر گرنگە بۆ ئەوەی کە جارێکی تکە لە ناوخۆی هەرێمی کوردستاندا ڕێککەوتن هەبی جاری یەکەمە کە پارتی و یەکەتی بەو شێوەیە لە هاوپەیمانی کردن بە دوو ئاراستەی زۆر لێک جیاوازدا لە بەغدادا دەچن هەمیشە ئەگەر فراکسیۆنی یان هاوپەیمانی فراکسیۆن کوردستانیەکانیش لە بەغدا پێک نەهات بێ بەڵام ئەگەر لە حکوومەتدا بەشدار بووبن هەموویان لەگە یەک بلۆکدا بەشداری حکوومەتیان کردووە ئەمجارە لە دوو سەری زۆر جیاوازەوە یەکەتی لە چوارچەوەی هاوئاهەنگی و پارتیش لە سەدرەوە نسیک یان هاوپەیمانی لەگە سەدر دروست کردووە بەڵام ئەوەی من ئەو ڕوو لە گۆواری گوڵان دەمبینی لە وتارێکی کەسێکی ڕۆژنامە نووسی دیار لە ناو پارتی دیموکراتی کوردستاندا چەند شتێکی ڕاستی جێی سەرنجم بەرچاو کەوتن ویستمان کاک فەیسەڵ لەگەڵمانی بەڵام دیار بوو کە بەداخەوە باری تەندروستیەکەی باش نەبوو و لە مێژیشە لە دەرکەوتن دوورکەوتۆتەوە بەڵام تەنیا بنووسین ئەوە دەکا دەڵێ هاوپەیمانی ڕزگاری نیشتیمان لە تونێلێکدا دەرچەی بۆ نییە مەگەر پاش گەڕانەوەی سەدەر بۆ گۆڕەپانی سیاسی شتێکی تکە دەڵێ هەڵویستی سەدەر بەرامبەر بردوومانکردنی هەولێر لەو ئاستە نەبوو کە پارتی چاوەڕوانی دەکرد یانی زۆر شتی دیکە لەو وتارەدا هاتوون کە جێی سەرنجن و لەلایەک دیکەشەوە ناسنامەی ئەو وەزیرەی کە وەزیری نەوتە لە عێراق جارێکی تکە بوویتەوە جێی سەرنج و دانیشتنەکەی دوێنێشی کە هەواڵێکمان لەسەری بینی ئەوە بوو کە لەگەڵ عەلی ڕەزا باڵیۆزی تورکیا لە عێراق دانیشت بوو دەڵێ باسی نەوتی هەرێمی کوردستانمان کرد و باسی ئەوەمان کرد کە بۆڕی عێراقی هەبێت بۆ جەیهان و زۆرترکردنی هەناردەکردنی نەوتی عێراق بڕێککەوتنی ڕاستەوخۆ لەگەڵ عێراق لە ڕێژەیهانەوە ئەمانە هەمویان ئەو گفتوگوانن کە بەڕاستی ئێستا زۆر زۆر گەرمن لە هەرێمی کوردستان لە باشووری کوردستان لە عێراقدا و بێگومان شەڕی دێوان پەکەکە و تورکیاش بەردەوامە لەسەر خاکی باشووری کوردستان و بردوومانەکانی تورکیاش بەردەوامن ئەوەی کە جێی سەرنج بوو بەڕاستی من ئەوەی کە بیستم دەڵێ تورکیا گوتوویەتی بۆ هەموو شوێنێک دەکە ئاڵای عراقی لێ نەبی لە سنوورەکان لەبەرەوە دەبی هێزێک هەبی لەو شوێنانە بەگوێرەی ڕێککەوتنی لەگەڵ وەزارەتی بەرگری عراق کە دەبێ ئەو نوختانەی سنووری ئەو خاڵە سنووریانە دەبێ خاڵی سنووری هێزێک بن کە حکوومەتی عراقی لێبی پاسەوانی سنوورکە لەبەرەوە ئێستا هێنراوەتەوە ئەو ناوچانە ئەمانە خاڵی گرنگن بۆ گفتوگۆکردن ئەمڕۆ لەسەریان بوەستین
که فرهاد همیشه ل نزیک و پوچون نیو دولتی کن دزانی و هر وها آگاداری بارودخی ناوخوی عراقیش. بلام اوی با من جی سرنج بو ل امریکا که امید خوش ناوخسی که کرده بو با روداو پارزگاری هولیر دلی امریکی کن اوی که ایم بینی اومانن دلی دادگای فیدرالی بر یارکانی سیاسی یعنی که واتا بر یارکانی یاسایی نین و بستی و مرامی سیاسی بکردن اوی تقریبا الو تارکی مقتده صدریش دا زور عشقی راب که اک فرهاد یعنی اوی که دبین را بریارکی دادگای فیدرالی درباره نود درباره یاسای نبونی یاسای نود و گازی حریمی کردستان و اوش که گریبستکانیشی با هوی و بنا یاسایی لقلمدان و گوتی دبی نوتی حریمی کردستان اداره کردن و فروشتنی بکوی تبردستی حکومتی فدرالی عراق و یعنی او که تروه سیر کرا که او بریاره بی لمیجا او مسکاله تو مار کرا و بلام لبروه استهن راو تا پیشو چونکو اما با زیاتر با پال پیوانانی ایرانو و هروه چوارچوه هاو آهنگی بید لبران بر هاو پیمانیتی پارتی لگل صدر بلام استا وزیری نود که کسی که پیوسته با جبجه کردنی او بریاره و روش بروش حلویستی تونتر نشانده دا اوی که شاندی حریم کردستان باسیانده کرد ده انگول یکمین گری دانشتر من لگل وزیری نود زور حلویستی باش بود بلام دواتره حلویستکانی زور زور تون بود هوکاری او تون بونه وزارتی نود برانبر به نود لحریم کردستان بو شویه چیه؟ بلکه اگر کسلاو میوانه برزکان و بیستران روداو چنابد مزموعه که خالد و روژاند که رفتمانگ فیوز که رسرخد دانه اندر دیاراز وستی در مسئله بریارکی محکمه فدرالی رنگ کم کس ناکوک بن لسر اوی که لعنه چی سیاسی تیده هیا که اسباب کانی لدو هزار و دوانزو و دعوه هیا لمحکمه لو که تهستیاری اسبا که در مرحله تشکیل حکومت و فتره انتقالی دا اینه که او بریاره روشه ویده دا بلام او هیچ لا قوه قانونی که کم نکاته و طیبتی لعصدین دولتی او نزانم که اگومید لگر چه دانشتی او امریچی خسی لگر کردی اپسپوری لطیه او خود کاره بلام او ای که اکیده که لمحکمه دولی اگر به تسبین قضیه کتا بردستان هر وقت چون لمحکمه بریتانی که قضیه چی لیبو محکمه لبریتانیا با صالحی حرم بریاری ده که دستور ماده 112 و 112 زور واضح نبو ایتر او حاکمه که کیسکی بینی حقیده با حرم که دتوانی او کارف که بلا او کاته بریاره که محکمه اتحادی نبو ایستا که محکمه اتحادی که بریاره ده و با حکمه او محکمه اتحادی بالاترین ده صلاته با تفسیری دستور اگر به تو استا هر قضیه بسته محکمه دولی لهر شبولاته بی که او بریاری پیشان دادن ایتر حاکمه که لو محکمه نتوانی بیتن بخوای تفسیری چی نوی با تصدور کب که رأی محکمه اتحادی زور واضح و صریح او که موقف قانونی هرم زور زور ضعیف دبی اوش خاله چی زور گرنگه که دبی حکومت و سرکرداتی کردی لحرم زور باوردی لسری بوستی چون که لعنه سیاسی که بلاوه دوی دانه تو اگر قضی که تو محکمه لعنه سیاسی نایخوا براستی حاکم لحر محکمه یک بی لندن بی لنیویورک بی لواشنطن بی لپاریس بی تماشه اوراق و قانون دکا
علاقشی بە باگراوندەکەەوە نییە وەرەقەی بەردەستی دەیخوات قانونە لە زۆنی قانونیش ئەو تەفسیرە محکمە اتحادیە ئەوە لەلایەک لەلایەکی تر مەسەلەی وەزیری نەوت کە ئێستاکە تۆزێک سەنگی بەرز بۆ تۆوە دوو بابەتە یەکەمیان خۆی لەژێر فشارێکی زۆرە لەلایەن حزب عێراقیەکان تەقریبا هەر هەموو هەمووی لێی دەخوێنی و هەمووی پەلاماری دەدا چ پەلاماری دەدەن ئەوەی کە دەیەوێت لای بە تەنانەت یەک لە فکرەکانەوە بوو کە یەکەم کەس بەستجواب بکرێ و لایدەن پێشوێ قەراری مەحکەمەی اتحادی دەست تەفسیرەکەی لەسەر سەلاحیەتی حکومەتی کاربەڕەکەت کە ناتوانن ئیقالەی بکەن جینا ئەو یەکەم کەس بوو کە دانەویست لای بن و بۆ چ لای ببەن کاک فەرات دو سێ سەبەب هەیە یەکەمیان چاویان لە پۆستەکەیتی دووەمیان متەعاون نییە زۆر لەگەریان لەگەر هەندەشیان سێمیان ئەو خۆی کردە سەرۆکی کۆمپانیایی نەوتی وەتەنی ئاینۆک کە لە زەمانی جەبار لعیبی دروست کرا چیاو کۆمپانیا کۆمپانیای ملی نەوتی عێراق کۆمپانیایەکە بە جۆرەی ئەو قانونەی کە دەست کە قانونەکەش تعنی زۆری دەدات لە محکەمەی اتحادی ئەوە جیاوازە لە سۆمۆ جیاوازە لە سۆمۆ ئەو کۆمپانیایە هەموو بابەتی نەوت دەکەوتە ژێردەستی ئەو هەموو داهات دەکەوتە ژێردەستی ئەو کۆمپانیایە مەسئولە لەسەر ئیستخراج و لەسەر یعنی هەر هەمووی تەنانەت سۆمۆش لەژێر کێفی ئەودایە یعنی لە وەزیر مهمترە وەزیر خۆشی تعیین کرد وەکو مدیری ئەو شەریکەیە ئەوەش لایەنێکی ترە داوەزیر بۆ ئەوەی کە هەندێک ئەوە تایبەتی ئەو دەنگانەی کە دژ بە کورد زۆر قسە دەکەن بۆ ڕازیکردنیان و فرۆشتنی وەتەنیە تا ڕادەیەك ئەو حەملەی دژ بە هەرم دەست پێکردە زانی بەچی خۆی سەر بە کام حیزب بوو بیداات کە دانراوە ڕئیس وەزرا خۆی دەهێناوە بەڵام بە قسە ئەگەر بێت و قسە لەگە خەڵکی دەرێن لەسەر حکمێ بەڵام حکمە ڕاستی حکمە نیە علاقەی بەوە نیە حکمە وابزام گوتبووی پێشترێ سەر بە ئێمە بوو ئێستا هیچ علاقی بە ئێمەوە نەمە پێوانە دەڵێن پێشترێ سەر بە ئێمە نەبووم ڕئیس وەزرا خۆی داوای کرد و دایان بەڵام ئەوەی کە لێرە زۆر مهمە ئەوەیە کەەوە ڕیساڵەیەکی مبەتەنە لەلایەن دەسەڵات چەندە سەڵاتێکەوە بۆ هەرێم ئەگەر بە قسەمان ئەگەر نێنە سەر خەر لە گەرمان ئەو نوعا مۆزوعاتان توش دەبی دەلێ وەرە پژگیریمان ئەوە ئەسلی مۆزوعەکەیە بە نزبەت ئەو کابرایە مەسەلەی وەزیری نەوت بە نزبەت یانی کازمی ڕازیە لەسەر ئەو گوشارانەی ئەو کابرا لەبەردەستی کازمیە بەڵام مەسەلەکە ماسجە ڕساالەیەەکە بۆ هەرێن ڕاستی بۆ سەرخزاتی هەرێن بیر هینانەوەیەکە دەعممان بکەن یاوە خود ئەوەتان بێتە بەردەم من پێشتریش کە بەڕاستی تەفتیرەکەی محکمەی اتحادی دەرسوخت خۆی کوچم هەرێم دەبی زۆر بە وردی مامەڵە لەگەرە مۆزوعەبکە مەسەلەی ئینکار بەکەلک نایە چونکە ئێستا کە زۆر شتێکی زۆر گرنگکەیە کە ئەو وەزیرە کردی کاوەش بڕێی من زۆر باس ناکرێت ئەو هاتی ئێستاکە مخاطبەی شەریکە عالمیەکانی کردیە لە ناو خەرمیش دەکەن لە ڕێگەی محامیەوە شەریکەیەکی محامی نێودەوڵەتی هەستایە بەکرێگر تێ با بڵێن یاخود تەکلیف کردیە کە مەکاتبیان لە 16 دەوڵەتە لەگەر 50 دەوڵەت کار دەکەن لە مستەوایەکی زۆر بەش لە ساڵی 1936ەوە هەنا یعنی خەڵکیەکەن بەتوانان و لە قانون دەزانون لە بەشرێکی نێودەوڵەتیش کار دەکەن ئەتو کاتێک کە محامی نامەت بۆ دەنێر ێستا خۆی ئەگەر وەکو وەزارەت نامەی نردوایە فەرقی دەبوو بەڵام کاتێک کە محامی بۆ دەنێری کۆمپانیا بە تەهدیدی دەزانی تەهدیدەکی قانونیەوە سێ ڕۆژێ دەرێ ئەمن نامەم بۆ ناردی دەدوەمە مەحکەمەی فەرمو نامەم بۆ ناردی تۆ وەڵامن نەدامەوە یا مندامەوە بە وەڵامەکەت بە قسەمان ناکەیت ئەوەش قانون و ئەوەش دەستور ئەچوناتاینی زەختەکە لە شەریکەکان دەکە ئەوکات دا ئێستا شەریکەکان بەڕاستی لە ژێر فشارێکی زۆردان لەوەی باشە ئێمە گرێبەستمان لەگەر حکوومەتی هەرێ
وحكومتي هريم هم شرط شروط كان إما لقال أواني باش لا يعني شي تربيت بيت ورا بوم ورا بيخ قريب استان إهمال كبير يخسر من شون بيك يعني أواني جه سال وضع شيء قانوني دتواني مريم بشيوا وانا وترسي كان زوره بصراحة من خوم لقيت سندان سندين يتم كده بصراحة ترزلي عن اشتوها وآية حكومتي هريم سدكا وصلاتك هريم سدكا بروي بربستي او اشتبدنوا وهي من دقا ريم وصل اوي دلهم بالي بابتك الاصل اساسي سياسية حلكشي سياسية فقانون اما براسي زحمته طبعا بسياسي دتواني استا كشكل مرحلة شي انتقالي دان كل دتواني خوي يقدن كاوكي يقدن جيشي كربيت بغداد شرط وشروط يجب استقيني ومفاوضات يجب كابو او موضوعا دتواني يقلب كاب الدوين الزور باسي اوامان كرت چوني كاك نيچربان دانشتني لقل حزب كان لسليماني اما من اوي كبينيم امرو لزور روجنامي عربي و عراقيش دا بوبا منشد که کشکان دکره چاره سر بکرین و سرطای کشه بو دیسانه و لیک نزیگ بونوی لحنه کردستان یکن و یک بونی هلویستیان اوی که جناب لبغدا و تماشای او سردانه بکی براستیش یعنی بو بغدا و بو کم کردنوی او گوشارانا و بو سرطای کش بو گفتگو لناو حریمی کردستان دا باش بو ام سردانه پیش سردانه که لیره پرسیاری زور درست بو آیا او سردانه بو آیا حیطی داده کوتو و قصه بو کوا مبادره یک و قصه بو کوا احتمال پارتی و چیتی گیشتونه تا اتفاق و زوری ده سر بنیاد را لیره براستی و بفعلی شروک جناب دلی بزور بوردی متابعی کراو قطکانی سروچی حریم لوکا کردی زور بپلا لهمو گروپا کانو لمیدیا کان لرا بلاو کراو ترجمه عربی کراو وکو هیدلاین بلاویان بکردوا لیرا اشتیاقا چی زور هی لبوی کردگانا نتیجه اک بوی او انسیداد سیاسی که هی او سق بسنا هی بکریتوا و درزانن که او مسئله کرد و خلافاتی کردی نیو یچیتی و پارتی یکی که لمشکل کانی که و تقبستو که نگوری و نای که بلام هر وقت او برادری که لگلان قاله که نوستیه برای من هدفی پیکا و دوی که و فعلی تحالف انقاد وطن لمشکلی زور دان لوی که و برو چوه بزن و لهمان کاتیش او پرتوازی کردو بجبونیان لسردو محورکا ضرر چی زوری لعراق اجده او لکردستان اجده لپروسه سیاسی بعام تلیره خوشحالن بوی اگر بیتو او پروسه نیگ نزیگ بونه وی بفعلی انزام بدا بلام کل اگر مختصکان قصده که بصراحت توزک با حضر و تعامل لگر سکان دکن و او گش بینیش در نابرن کبلن والا راست دکره بلام بکو بدایتک بدایت چی زور باش سیدیم ای او خطابی که بشه که یعنی بشه یکمی سرکی یعنی آرسته شقام و حزب سیاسی کانی عراقی بود که ما سروری عراق هاو بشه لبین منو ما خومانی لی دور نخینه و او که برجواندی و شکست من هاو بشن ام جوره مسجانه چاور روان کراو بون یعنی کاری گر بون كاينة سيرفان دائما قصاكاني شمولية لخطابكاني وخطابي ومعتدلة بويا باورنا كم ساورة يشتشيديان لكرباية بلام أكيد بيستياح حولي رسما شايدة كان كاتي كونو عشتين جيلي ربي بلام اويك متابع ومختصة كان كما شايدة كان فعلا نك قولة قصة ذكرية قصة زور ذكرية هم لا يشي قصة ذكرية بلام بفعلي شي يعني كوبنا وكي كلا قرية شتي كذي تخالة كان باس كذ آية مسألة سروكاتي كومار اتفاق يعني كذ نسري نكذ نسري او يقلن فتارة هرق لنك كانا كخلق تما شايدك اقربيت الخردي شي كيوا صدري كان تما شايدك آية او ليك
نزيك بنو معها هوية كان نزيك دبنو لسطر يعني نزيك دبنو لإطار فهما شو إطاري كان بنو عتما شاي دفع أول شيء تديارني براستي داو كدواتر كوبنو إزياتري بدوا داني و قراري فرمي حزبي دبيتن طبعا بشيء شيء عام شتا شي باشا و بوزيتيف تماشا لك انجا من لبيرم كرت ك پید بلیم که لیره لگل ما لستودیو که هیویدار احمد ما لگره اندامی پرلمان لفراکسیونی پارتی و لجنه دارائیه لپرلمان یعنی پیوسته با هم با سیاست و همیش با پارو که عمر مرادیم لگره برپرسی دیسکی عبوریه لروده و شارزایی که باشی لنوت هیا لروی او تکنیکی که و هروها بازاری نوت و تکنیکی نو برمینانی نوت و اگر لکردوستان چونکو لکردوستانیش لکه شکانی نوتیش انجا با دوسه پرسیار لوانیش بکمو انجا بیمو ولای جنابت که که بیدار اوی که استا بینی من انجمنی دادوری لحرمی کردستان اشته که گود که زور لمیجه ده گود ره لکردستان اویش اویه به گویره دستوری عراقی او دو ماده که باسی نوتو گاز دکه لعراق دا انجمنی دادوری لحرمی کردستان داره اوی که بریاره که دادگاه فدرالی درست نیه لبروی دستور عراقی ریگه داوه که هره مکان و پارزگاه کان او نوته که دوای 2005 در هنراوه بو خویان اداره بکن اوی که پیش 2005 در هنراوه دبه بروی بردنکه هاو بش بی بلام اول لو کاتیشو لیستاش زور جاران جای مشتو مربوه و نتیجه کش اویا که لسر زوی دی بینین اویا که دادگاه فدرالی لعراق دا دادگاه که بریارکی یعنی تانه لی نادره دبی بریاری کدگه بشته کدگه رد بکریتو بو تانه لدان نامی دادگاه بالای لعراق دا و او دادگاه او بریاری داوه و وکو که اک فرهادیش گوتی پیشتره که در چون دادگاه بخوی او شیکر نوانه که بو ماده که دکره لوانه ری زور هبو که دادگاه نو دولتی کانی یا دادگاه کانی ولاتانی دی که لبرجماندی حریمی کردستان بریار بدن بلا مثلا برسرین دادگاه لعراق داده اما اما شروعی ایمه بو بریارکی بو مادکانی دستور و ایمه بپی اوه ام گریبستانه برنه اصایی دادنین استا حریمی کردستان چی کردو و چه دکا؟ سلام رز بو جناب کاکا بو کاک فرهاد علا دین ناوی که دیاره لشی کرنو لعراق و لکردستان پیم خوش لیره لگل کاک مرش مشکلی که لعراق ناسنامه عراق دیار نیه ام دولت دروز بوا پیشتر 80 سال 17 سادی عراق حکمی بزوری سپاندن حکمی 80 سادی خلکی تری عراق کردوه اسلام عراقی دوائی 2003 شعکان دا سالاتیان گرتو دا دست بود همو دستگاو دا مزراوی دولتی خستو تا برجمندی خوی بود تولسندنه و هزو جیشو حجر شعبی درست کردوه بولیدانی سنه محکمه استا درستی کردوه بولیدانی کرد یعنی همو قضیه که به بیه کدو بابته که سیاسیه تو لولاته که اوها فوضا دروز ده بیدن اما نه 18 ساله 20 ساله حکم عراق کن دوای 2 سال ام پشیویه هن لی دروز کردو لو عراقه اما قصه سیاسیه ای در انجام کشی لکرده وکه حریمی کردستان لآخر مفاوضاتی خوی که حکمتی حریمی کردستان موکو پارلمان متابعی کاری حکمت من کردو لگلی دانشتوین چی تان کرد اما بابته که هستیاره
محکمه عراقی قراری داوه لگل وزارت نفت عراق دانشتون ام قضیت چی لیدتن؟ پیوانده به معیشت خلکی کردستان به بازاری کردستان به پروسه نوت کمپانیا کانه و بازاری آبوری حریمی کردستان همو بس راوتو با پروسه نوتی که حریمی کردستان مواقع بخوی اداری دکاتن حکومت عراق ساد دجوستاوه لسان چند خالی که مناقشه هم کردو نگیشونه تا انجام این در انجامه که چی ده بیتن؟ بود چه نگیشونه انجام؟ عراق داوای کردوه یعنی کشکان چین عراق داوای کردوه به درستی ابیتن همو نوتی حریمی کردستان همو سامانی سروشتی حریمی کردستان نوتا غازا هرچی کانزاک هیا ابی ببیتن ملکی دولتی عراق حریمی کردستان لما دا به هیچ ببی وی بیر کرتوه ناراضی بو یعنی قبولی نکردوه من و نوتی خلکی کردستانه من هیچ گرانتیه کم لو عراقی صد سال تیدا اجیم هیچ گرانتیه کم نیه اگر تسلیمی تون کرد اتو هم خلکه چون اداره اکی جاره هر نوتا که من در نمان هینا بو ایو بوجت هم بری جاره هر نوتا که نبو خلطان کمیه باران کرد بنامه لدستور دا هاتیه دلی همو سامان سروشتی کان لعراق دا ملکی گلی عراق ملکی گلی عراق با هاو بشی اداره اکریتن دی عراق لیو بو منه من اداره اکم جاره اصلا هر قراری محکمه که استا مثلا تو دلی ابي تسليم عراق بكي اخوك محكمه كدلي كاك دبي بها وبشي بيتنا وكاكمر لي لو كاك فراد لبغدا نزيك ترى لمحكمه هريم رازي نبو بو كهريم نوتك تسليم كوتي نوتك كان ملكي همو خلق هريم كردستان بس ملكي دوله العراق نيه وكو بشيك لا قال لي عراق خلق هريم كردستان تا ورجي لي قال عراق بيتن ببي او دستوره دستور استا بهسترین چکه کی وثیقه کی نوسراوی مصدقه لدست حریمی کردستان ام دستوره فرمون وره مناقشه لسرکین لبیرمه وقتی خوی شاندی حکمتی حریمی کردستان در چوه بغدا منیشه و کات پیامنی رو داو بوم لگل شاندی بغدا لوی بوم شهرستانی دیگود کرد و نوت نوت و کرد چون نتوان اداره بکن هرشتیوانیه پیان نکریتن ایده حریمی کردستان سه اداره خو کرد بابتی دوام که عراق دعوی کردوه تأسیسی یعنی حریمی کردستان بوینی هیچ کمپانی اگ دام نیتن اوان کمپانی اگ دروز دکن اوان شخص اکال دب جیرن به دلخوازی خویان دید اداره ملفی نوتی حریمی کردستان نکات ادی او کاتا به پی دستوری عراق حریمی کردستان بوی هی دام از راوت دستوری کانی خوی هبت ایشی حکمتی حریمی کردستان چیه ایشی پارلمانی کردستان چیه ایشی دام از راوت دستوری کانی حریمی کردستان چیه یعنی امی عراق دکاتن پیچوانی او عراق نوی 2003 لسر دروز بوا عراقی فیدرال دام از راوت کان بهاو بجبن امی شریک بم به توافقی قرار کان بر روا بچیتن امی دکریتن تواو شمولیتی پیو دیار هموش تکل دستی بغدا هیچ معنی اکی بو دولتی فیدرالی و ناسنامه ام دستوری که عراقی پی برای وچد ناهلتن ای حریمی کردستان با وش رازی نبوه لسر دوای عراق هم کمپانی که تو دروز دکی اداره ملفی حریمی کردستان دکاتو من کسی ده آنم کرده امن حالب جیرم کیه بیتو او اتر او تعامل دکاتن ایوه شتکشتان هبو دچنه لای او کسی که من حالب جاردوه و لای خوتان او اداره اکاتن بمن راضي نبوه دوات روتي حسابكي داراي دكم موسر بوزارة داراي عراق همو پاري نو تهريمي كورسان كعراق اداره كو اي فروشي دشت او حساب بانقيا خو هريمي كورسان بوي نيا باي يك سنتيش دوابكا لو حساب بانقيا پاري در بينات حكمت عراق در دينات حكمت عراق دس حقي كومپانيا دي دا نايدات پاري بو هريمي كورسان دي نيري ناي نيري وكو بيانيك لخو هستاين لشوبات 2004 مالكي وتي پاري نانيري مكورسان او خلقا چيب كاتا وكاتا ام حكمتا ام چوزان يعني قصيه كا كاكاكو قصيه ملاتيكا ملاتيك بدواي ام حكمتا قراو بدواي بغدانات نكوتوا ام بيم انجا اراده و همو قراری املت بخما دست یکی که کیج گرانت یک تدانیه هر این دلی که هیچ بناوی حکمت عراق نکنیم بلام درگاه دانه خستوه لگل عراق فرموره بپی دستور بپی یاسای نو توخاص که بود تا استاد درنه چوه لعب عراق اما نقطه ضعف عراقه عراق مادم دولته مادم باسی دستور اکا مادم باسی مؤسسه دستوری و یاسای اکا دادگاه فدرال اکا دی فرمو که که بوی قانونی نو توخاص درنه که حریمی کرسان ریگر بود تا استا اما انا او کومل پرسیارانان که حریمی کردستان متمانه نیه به عراق متمانه به حکومت عراق نیه متمانه به وزیر نوت نیه چو تلگه بانگی و سفیری ترکیه کردوه من پار سال ریسیر چکم کردوه لسر او لعراق جنگه همو جاره که شاندی عراق چونه تاو ترکیه که اگفرات حزده کم دقیق گویلوه بگریم
همو جار کشان دی عراق چونتا ترکیه انقره لگل ترکیه کان دانشون لسر باوی عراق هندک حنفی بلوعی خو زیادتر بکاتا و او بتیره علی باشه بچوان او ملفت بکنه و باشه بس منیش هندک ملفه مه دی فرم ملفکانی تو چین عراق بوینیه که من دیمه سنوری حریمی کرسانیان هر قلعه که تر بیم لپکه کبدم عراق نابی قصب که اما یعنی لهمو دانشنک ام قصانه کراوا عراق دی باشه من رازیم دی او نیابینی با کیفی خوی دید هر شوی نگده بینی که بینی دا عراق لعاسته قصه کردوه که تأثیل علاقاتی هر دو دولت بیت نخیر دی باشه که رازیم قصه ناکن لسر مسئله پکه که ورم با کیفی خودتان لبدن دی او بکنه و بویمه نه والله بابته که تری شه ای چیه؟ ابی بابتی بازرگانی بازار عراق زورتری بو ایمه بیتن استا 12 میلیارد ابی 20 میلیارد دلار بیتن لسالی 2020 عراق رازیه لحالو استی ترکیه بران بر بردانوی او و عراق تا استا اوی که وزیری کشتگالو او دیری باسی کردیه تنیا لحالو استی ایران نرازیه اوی ترکیه در انتاو که استا حالو استی ترکیه باشه خوب وزارتی کشتوکال عراق خوی اعلانی کردو که هفتال صدی خاک عراق بود بیابان هفتال صدی عرضی عراقی کشتوکالی لناو چوا 2040 خویان اعلانیان کردو شتیک نامی بنامی روباری دیجل و فرات خو لیران و ناید لترکیه و دیتن آخر شتا تو بیبو من مسئله نو تیهریمی کرسان خبات که ترکیه سیاست دکاتن خو امش برجواندی مانه لگل ترکیه و که هریمی کردستان باشه من همو حریمی کرسان ای فروش ما عراق برام بر چی عراق چی بو منکات خود ترکیه لو سرونه هات و دولتی که شیعه حکم ایران حکم عراق دکاتنو امشی تسلیم ایران بکاو هیچ من بدستوت نکوید یعنی ترکیه لسر آسین و دولتی مصالح خوی هی امش مصالح من هی که فراد باسی بابتی پالوزی شیعه پالوزی ترکیه علوی خو یک کله مشکله کان یستانه خو ترکیه بابت علوی لګل دولتي سوریه قیرانی سوریه همو 3 میلیون علوی هياله ترکیه لو 18 میلیون هيا 3 لصدی ناو او 18 میلیون کوردن لنا ترکیه علوی بس او کیشه چون چاره سر ده بیسته یو پرلمان چ چاو دریتان هياله سره امو متابعي او دکرير او دانستان دی انجا وزیری نو دګوتی من دانستان نه کوم او یعنی او دانشتنه بلام دانستاندن لنوان دو دولت دکره من حریمی کردستان دولت نی حتا وکو من دانستاندنی لگر که مفاوضاتی لگر لگر حکمت عراق مفاوضات اکا لگر وزیری نوت ناکا اگر بابت ببیتا آستی وزیر دبیتا بابت اکی تکتیکی بسر بابت هنرینه اما که مفاوضات اکرید لبین حکمت عراق و حکمت حریمی کردستان دکردن نامه هاتو بو کمپانیا کان حکمت عراق خوی لو سرقال کردو که نامی ناردو با کمپانیا کان حکمت حریمی کردستان کمپانیا کانی دلنیای داو با کمپانیا کانی نوتی حریمی کردستان و پیانو تیتی جوابی هیچ نامی که عراق و هیچ اوی که عراق نادن برام که فراد باسی نقطه ای که کرد دلی او نامی لرگای کمپانیای راوشکاری یاسایی هاتونه اما نه پاریزرن پاریزری عراقن کمپانی که با خوی جوابیان نفتید و پیانو تو که شکی نوان حکمتی حریمی کردستان هولیر و حکمتی مرکزی لعراق های اوان علی مرکزی مالین فیدرالی و اما مناقشه کن و به عقده کن که حکمتی حریمی کردستان لگل کمپانی کن کراوا عقده کن دولایانن نه حریمی کردستان اتوانه بچه بکیفی خوی و به یک طرف لگل حکمت عراق و وزارت نوت عراق مفاوضات بکاتن لسر تسلیم کردنی عقده کان به حکمت عراق نه کمپانیا کان ابی به هر دولان بچن که عمر استا او نوتانه که لحریمی کردستان هی یعنی ام مشکله که چیه لنوتی حریمی کردستان حزدکم ام داتانه بو برستان بخم اما 78 گریبس من هی لحریمی کردستان لپنجاو 4 حقل 14 بلوک لقناقی پرپیدان دان 12 حقل 13 بلوک انتاجان هیا اما 23,000 مثلا برمیل مثلا 900 لمنطقه یکتیا چو زانم یعنی او داتانه هیا که لحریمی کردستان هم دابش کراون بو اما علم 900 لویا باقی که تر دکاتا نوتو یک لصد لن بره اخو اوان مفاوضات لگل عادتا کردستان دابش بوا یعنی عراقیش بوتا شیعه شیعه کردستان بوتا و پارتیوی کتی دین لگل اما منطقه مفاوضات کن یعنی
هێزەکە لە منتەقەیە و بریارەشە لە کوتای ئەم ساڵدا پەرەپێدانی نەوتی هەرێمی کوردستان 1 ملیارد دلار خەرجی تێدا کرێتن حتا 490,000 بەرمیل دەچێتن ئەمە ژمارەیەکی زۆرە تو نیو لە سەدی بەرهەمی هەموو دنیا ڕۆژانە دابینەکەی لە هەرێمی کوردستان و پێشتر پێش کەیسی نەوتی هەرێمی کوردستان هەرێمی کوردستان پەیوەندیەکانی زیاتر لوکالی بوون لەسەر ئاستی عێراق دوای ئەم پەرەسەندنەوەی باری نەوت هەرێمی کوردستان پەیوەندیەکەی بوتە پەیوەندیەکی نێودەوڵەتی ئێستا کە سەرۆکوەزیری هەرێمی کوردستان لە داووسە یەکێک لەو قەزیانەی کە لەگەڵ کۆمپانیەکان لەو ماوەی کە گفتوگو ئەکا و ئەمڕۆ سبە و دووسبەکە لەوەیە بابەتی نەوتە لەگەڵ کۆمپانیەکان لەگەڵ دەوڵەتانەی لەوێن و خۆی قسە ئەکا و دڵنیایان پێداوە و لەگەڵیان دانیشێ لەوێش دانیشێ چون کۆمپانیەکان لەوێ بەشدارن یەکێک لەو کۆمپانیایەی کە نەوتی هەرێمی کوردستان ئەفرۆشێتن ڕۆسنەفت بوو 6,000 بەرمیل ڕۆژانە ئێستا ڕۆسنەفت نافرۆشێت دراوتەوە بە کۆمپانیەکانی دیکە کە نەوتی هەرێمی کوردستان واتە بکڕی نەوتی هەرێمی کوردستان لە بازارەکانی نەوتی جیهان ڕانەوەستاوە وەڵا لە ترسی قەراری مەحکەمەی عێراق هەڵا هەموو کەس چۆتەوە ماڵی وەڵا من بە قەراری عێراق ئیش ناکەم یان ئیش دەکەم کاکەکو کاک عومەر بازارەکە هیچ کاریگەری تێککەوتووە بەهۆی ئەو بڕیارەی دادگای فیدرالی بەهۆی ئەو گوشارانەی کە وەزارەتی نەوتی عێراقی دروستی دەکا سوپاس کاکۆ سپاس بۆ کاکویدار و کاک فەرادیش بۆ ڕوونکردنەوەکانیان ئەوە ڕاستی بێ کاری کۆمپانیەکان تا ئێستا هیچ گۆڕانکارێکی ئەسڵان پێوە دیار نیانی لە هەرێمی کوردستانە کۆمپانیەکان بەردەوام لە بەرهەمێنانی نەوت و هەناردەکردنی نەوتیش زۆر بەڕێکوپێکی ڕوات بەتایبەتی لەم ژینگایە کە نەوت ئەو ئەوروپا بەرەوە ڕوات کە نەوتی ڕووسیا قەدەغە بکات هاوڕدەکردنی تاوەکو شەش مانگی دیکە تەوان بازاڕی نەوت ئەوەندە پێویستی بە نەوتی هەرێمی کوردستان هەیە کە ئەو کێشەی نێوان حکوومەتی فدراڵە عێراق و هەرێمی کوردستانە هیچ ڕەنگدانەوەیەکی نەبووە لەبەرەوەی کە بەکردەی نەوتەکار ئەڕوات بەڵام ئەگەر هەر شتێک بقۆمێت لەم نێواندا کە نەوتی هەرێمی کوردستان 50,000 بەرمیلیش کەم بێتەوە بەدڵنیاتی و کاریگەریەکات سەر نرخی نەوت وەک شۆر کە کڤیدار باسی کرد بەڕاستی ئەمە هیچی نەگۆڕیەوە تا ئێستا ئەم هەموو هەوڵەی وەزیری نەوتی عێراق ئەبینی لە هەفتەیەکە دووسێ چالاکی هەیە دژی هەرێمی کوردستان و جنابیش باست کرد کە ئەو مەبەستی دانوستاندن نیە و بەس مەبەستی وە جێبەجێ بکە یعنی لای خۆی هەموو شتێک یەکلایە بووەتەوە بەس لە ڕووی تەکنیکی و ئەمە ئامادەکاری بریارەکەی دادگاهی فدراڵی جێبەجێ بکە بەڕای من یەک عینێک هەیە کاک فەرادی زۆر جەختی لە کردووی ئەوەی کە بە یەکگرتوومانەوەی یەکێت و پارتی با بڵێن لە دانوستاندنەکە ئەگەر ڕێک بکەون ئەگەر حاڵەتێک هاتە پێشەوە دوو حزبی سەرەکی ڕێک بکەوە لە بەقا دەست بە دانوستان بکات لەسەر پێکەنانی حکوومەتی نوێ لە ڕێگەی ئەوەی کە بتوان پێشمەش دانێت بۆ پەسەندکردن و پێشنیازکردنی پرۆژە یاسای نەوت و گازی فدراڵی ئەتوانێت ئەو بریاری دادگای فدراڵی بەڕاستی بێکاریگەر بکات ئەگەر ئەمان بە مەرج ئیتفاق بکەن کە دەبێت دەست بەجێ یاسایەکی نەوت و گازی فدراڵی پەسەند بکرێت مافەکانی هەرێمی کوردستان بەتایبەتی ئەوەی تا ئێستا کردوێتی لە بواری پەرەپێدانی نەوت و گاز ڕەچاو بکرێت یا بچەست بێت ئەمە ئاسوەیەک دروست دەکات کە حکوومەت هەرێم بتوانێت کۆنترۆڵی تەواوی خۆی کارتی نەوتی خۆی بپارێزێت و دەکرێت لەسەر فرۆشتنی نەوت یعنی دەکرێت هەر وەکو وزارەتی ئێستا زۆر لە دەوڵەتەکان هەوڵ دەدەن کە بەرهەمێنانی نەوت زۆرتر ببی ئەو کاتێک کە هەوڵ دەدرا کەمترین نەوت بخرێتە بازارەوە چونکو نەوت زۆر دابەزی بوو کەس باسی ئەوەی نەدەکرد کە نەوتی هەرێمی کوردستان دەبێت کەم بکرێتەوە یان نابێ بچێت بۆ بازار و یعنی ئەوەندە ئەگەر باسی شکرابی زۆر زۆر بە کەمی بوو ئێستا لە وەزارەتی نەوتی عراقیەوە دەڵێن ئەمە کاریگەری هەیە بۆ سەر بازار ئەمە دەبێت پابەند بێت بە بەشەکانی نەوتەوە و عێراق ناکرێت نیو ملیۆن بەرمیل ڕۆژانە زیاتر بخاتە بازارەوە کەهی هەرێمی کوردستان بێت و ئەمانە ئەمە قسەیەکی بەڕاستیش پیشە یانە یان قسەیەکی سیاسیانە خۆی کاگاکۆ لە ساڵی 2020 لە مانگی چوار کە نرخی ناوتدا ڕمات ئەوە
اندامانی اوپک و برهمنانی دروی دیکی اوپک رکوتن که ام زیاده نزدیک 10 میلیون برمیل نوت لا جهانی بکارهنانی کم بوا اتر بچندین جارو بچندین کوبونوی ادریج اندامان با اندامان اوپک و دروی اوپک رکوتن که ام برهمنانی نوت کم کنو لنیوانش تا که عراق دوم برهمنانی نوتی اوپک بو لسه شانی بو که آسی برمنانی خوی لناکاو بر رجیس نیو میلیون برمیل کم کاتو لبدایتو تنانت 700,000 برمیل بو او کاتانا ببیانو ایو که هرمی کردستان بلد لکنترولی اوانانی ام عراق پابند ندبو همو جاره که کوبونو کانی اوپک دکرات اصابوه تا مانگانا همو سرطای مانگ سی و چواری مانگ یک و دوی مانگ کوبونوی بیس چوار ولاتی گوری برمیناری نو تا اکریت او کاتانا نرخی نو زور دابزی بو بردوام عراق تومد باید اکرا که پابندی بود رکوت نگو اوه هوکاری کیش بود اوه که نرخ نوت هر داد بزد اوش بیانو اوه یه ناب دیاره خودی احسان عبدالجبار برداوم باسی هرمی کرسان یکر او بو که لچندین بیان نام حکومت هرمی کرسان بزب جواب یاد داده گودی ما پابندین پیشتر کم من کرده تو اما که عراق دل اما راست نیه پیش اوی که تنان نرخ نوت داد بزد همه لگل عراق اتفاق ما کرو روزانه 50,000 برمیل کمتر برم یعنی نتوا بشه خوان که لزده حفده که کوسان 320,000 برمیل بنیرید یعنی بوی هیچ نتوانی اداره کوی بکره بلام استال راسیه شتی که روی داو تکنیکی اما تکنیکی تواو نادرسته شون اندامانی اوپک استا بریار انداو مانگانه ساله که 400,000 برمیل زیادتر بخنه بازارو بو که نرخکه اونده برز نبیته و کاریگری لسر زیان بده لآبوری جیانی زیان بده لدسالاتی بکارهنان که دواجار هیچ کسی قازان جیلی نکه او حلاوسانه گوره که دروس بو لجیان هموی لینه که یوزه همان اصلا ناتوان 400,000 نوتک بخنه رو ویلیاتو مثلا اتفاقی مانگی پیشو اتفاق کرا 5,000 برمیل عراق زیادتر بکات بس دوه زیاد یان کربو 50,000 برمیل یعنی هیچ بربست یک نیه که عراق چنده نوت هنرد بکات حساب به اتفاقی اوپک شو ناتوان جیب جیب کن برمیل نوت هند اسان نوت پیوسته پیش بینی کرد نرخ نوت بگرتو با آسانی بگرتو 140 دلار امرو بیانی مثلا تا 14 دلار رشد یعنی نوت پیوسته یعنی اما براسی بس بیانوی که به هرمی کرسان دگر باشه ای استا هیچ پروژه و هیچ گریبستی تازه لگل کمپانی نوتی کن کراون هیچ گران هی به دوی دوزی نوی نوت دا استا لحریمی کردستان لراستی دا ام بردوام هی نزی که 20 بلوک معنی کراون که کراویه یعنی لبردم و برنان چندین بلوکی دی که معنی کاری گرانی تیا کن و بردوامه هندی شد رنگ بکورت یعنی او سرمایه گذاری او برینانه که کمپانیه کن بونه منو کمپانیه که وکو دی انو که دوید با سالی دادو یا سالی پر بریاری دا ولیم سال چند پر صرف کد بو اوی که دو سه بیری نوت لفلان کیلگه که خریکی لیکولینوان لسر لیکولینو پر پیدان ترخم بگد اما راستی که کشه با دروسه بید یعنی او جوره که فرادو که اگه بیدارش باسی کرد اما ترسی دروسه کهت که زور به وریایو معامله بکن یعنی ام ایسا کشه بر همینان من نیه بلا مگه او بردوان بید ام پیوندی نیو انهولی رو بخدا او به نارونی بمینه تو یعنی اصلی بر همینان نو تیارمی کرسان اگه بر همینان زیادری تینکوید لبر او نارونی یاسای و کشه زیاد نکات و چاوران دکرت کمتری بکاری او پروژه هنر دکنی گازی سرشتیه اگر براسی حکومت یارمی کردستان نتوانی بگات رکوتن لگل بغا به هر شوازی بید چل روی سیاسی بید چل روی اصلی تکنیکی آن بید براسی او پروژه هنه توزی استمه یعنی لپروژه گوره نیو دولتین و چون سرمایه دید چون سرمایه دابی نکرد امانه کشه تیه که بید او مترسیه که ام نارونیه براسی زیان لکرتی نو تیرمی کرسان داد بلام لحر حالتی که برای من زور لقازان جیرمی کرسانه که بگات چوارچوهی که هاوکاری لسر کرتی نو توگاز لبرو توانه یکی زور گوره هشتا گوره تر بید زور برفراوان بید هشتا هیچ کنترولی که زور باشی لان حکومت یارمی کرسانو بکرد که فراد اوی رونه کده به لروی سیاسی و ریکوتن بکره ایستا بو اوی ریکوتنی سیاسی بکره دانوستاندنی سیاسی بکره یعنی حکومتی که کار بر ریکر هیا ایستا او زمینه هی که او دانوستان نمکره یعنی او تا دبی پارتی و یکتی ریکوتن لسر یکم جار لسر ریکوتن و لگل یکتری یکمینش یعنی که دبی پوستی سرو کمر به ام کشه للای کرد بکره تو اینجا جاره کید که
مسئله شیعش یک لایه ببیته و که چون حکومت پیگ دینن او کاتی تبه لو دوخه که لدواتر دیتا پیشوا او کات دانوستاندن مکره بله که اگر که والا اگر ازنم بده دگرم و سد بسته خال که که بیدار باست کرم که که بیدار و که گمت یکم شد مسئله اتفاقی امنی لنوان عراق و ترکیه او رو دونه نیه تنانه در زمانی صدام شرح بوا او چوار دولتی دورو برمان حتی تنانه دو کاتی عراق و ایران لگرمه شری نیوان خویان بون لسر مسئله کرد او رابون و او اتفاق امنی که لنوان یعنی هیل با تبادلی محلومات و انا استاشر بردوان دیگل و بطایبتی لو حکومتی استا علاقتی چی زور طایبتی لنوان سروکاتی ترکیا و سروکاتی حکومت عراقی که ترکیا او اپراسیونانی که دیکال نو عراق خر هموی با اذن و هموی با موافقه و با اعتراضی چه خوش دبینی که او همو بمبارده تنانه تم چمال بمبارده دکره نک بری لحدود شوان حدودی کن هی دیدانه یکوی تقیق نکره او خاله چی سرک چیه همو من متفقین مستری علاقه به نوت و جاز و کشته چی تریش نید ولی هم لهمان کرد لیره دوی نقطه چی زور گرن که لگه سکانی که بیدار اون خورانیم لوی که و ایم توانا من هی و اگر حکومتی هرم راضی نبو و نبروی متوانی به بغدانی ها یعنی بر هل سبب چی ترا حکومتی هرم حقیقوتی متوانی هی نیه راضی راضی نیه ولی هم نرى واقعة قانونية هي دروس دبيتنا أو واقعة قانونية شكل بخطر نفسها مجتمعي دولي بشيء عام استاشي لقريها تا أو لحظة يش ديتا كردستان مزاملي كردا كان بشانو بالي بيشمرق وكرد وهريم ونعظام سي أقصانا لإجتماع رسمي كان ذكي بلام كديتا ديتا بغداد هم مدمتا أكيد لسر يكبارتي خاتي عراق ولسر فدرالية ولسر حقوقي فدرالي عراق حکومتی مرکزی دکار با و بینیش من زمانی رفراندوم که اوان هر همو مجتمعی دولی با لگز کترین دولت با گورترین دولت دش با هر حرکه اگو که هر مثلی بی کاتن و با تواری پال پشتی حکومتی فدرال اگر به تو سبه روشه اوش لیره خطرکه اوه که او نقطه برادران لحرم ببی زور باوردی تماشای سبه روشه حکومتی چی تر بیت که او که میان رو نبی دگر کرد که توزک بالی تون روی دستر مسئله کردی یعنی اگر حکومتی هرم زال ببی حکومتی هرم وضعی زور داشته مسئله کمپانیا لوی استا بازاری عالمی او رو که پیوستی با نوتا بین پیوستی فینابی او یک دو استا که قضیه که لنوان ترکیه و عراق که لتحکیم دولیه من جی حوت قرار آخر زلسه بی دوای اوه بسن من جا قرارک در رسی همو قطکان اوه که عراق دی باتو بطایبتی استا دوای او تفسیر محکمه اتحادی موقفی قانونی عراقی زور زور بحیز بوا که اصل قضیه کش دستر اوه که عراق اتحامی ترچیه کردیه که اتو نوچی هرم فروشتوه اوه لسر توحتاله تنانه دوای 26 ملیار تن ده تعویضاتو بشده کند لیرا موضوعك او مسئله قانونيه سنا ما انكاري كاين تمبلين سياسي واعترافي فينا كاين وحكومه العراق صد صاله هي استشيعه زاله ونازل في قطانه كبيدار باسي ذاك المنطقي السياسي وتابتي لمنطقي سياسي كردي ورنج تمكز بريوانيه بلام لواقعي قانوني دولي بيروجي كاتك حكومة عراقي بي بدواي أو شركات أنا بكي كاش نوتي هرين بكر بريتو يكبر ميل لكري أمن تعويضهم ديوتو دي أو شركة عالمية أنا ناتوانا أو كابين إلا أتو دي بيفرشي قاتاقسيا شركية چي وكو فيتول مثلا ناتواني بيش نوتي تو بكري شركية چي وكو روس نفد ناتاني بيش نوتي تو بكري يعني داتوانا ملاحقي همو كسكن بلاو كاتك حكومة شي تون رو بیت بغدا حکومتی توت رویش بیت بونی دا بغدا هنده قرز نیه بصراحه هر بابیده دلویه لیره او موضوعه دبی زور باوردی تماشای کن لانه عاطفیقی با لیگره لانه قانونیقی تماشای کن و
ولا بد أو إلى عيني قانوني كبداخوة أو برياري محكمة اتحادي دش بهريمة بلا صبغية شيء سياسي تراوي لسره بلا أول واقعنا قوة بكوات أتوهيت البنزطوني غيري هو كبيلة بغداد ففشاري سياسي ودقرر موصل في سياركي جنابت بلا كاتك زور لبارة نكات ماهو دبروي إستا أتوهشت لمرحلة انتقالي لمتشكيل حكومة بدبختي كل ده شندر بوتا يعني ما بستي من أويا أو حكومة دتواني ركوتن كأجر مثلا حكومة هريم كردستان و استا دانو ساندن كشنكو حكومة كي كار بريكرة وبحساب ناتواني حكومة أنا أو حكومة كار بريكرة وشد درويني كعظميش خوي بس هالشي لو ورقية بكاريني بمعنى وي خوي من كقولتم لبداية عندك شو تير رنجة عندك لاين دهانة بنو عقب الكاريبين أول لو يعني سياسية ده حاليا بلامتو استاك انتخابات كرا كرت كارتة شي بقوتي بدستوي اگر بيتو بينه وبيه كتلة ببنى 56 شخص اندام برلمان دتوانن موازيني قوة بقورن بغدا او كاديت اندركاك ورا منتو لقرتو ده او اتفاق ده كان بلامة هو مطالب ما بلامتو هر يكو دتي للايك هو ديو اتفاق بكاو برای که خوی بباتو و لباتو بیتن دفاع لمصلح عامی کرد بکاتن نه تو دستد و بصراحتیش بابیرین اعتماد لسر مجتمع دولی غلطه غلطه چی قاتلی شد و پیشتوریش تاقیمان کردو تو یعنی اما خوام خوب تعامل لگر مجتمع دولی زور نزیک لنزیک و مده هم بینید لنزیک و آرائیان من جلیه اما دزانین کوا چند ما هم تعامل لگر مجتمع دولی تعامل لگر مجتمع دولی هلایا تعامل لگر عراق عراق با طول سند نو و شکاندنی تو دکاتن ای کرد مثلا برو ابو سر کم کرد دبی بیتن لبغدا است دیره کرد لنخوا خوی بیر اسکاب راسی هر باش بر رو بردنی خوی و اداره ولات باش تن حل تو که تو مجتمع دولی کار که بیدار امریکی کان خود دور مر امریکی کان همون راجه بما دلی یونایتد ایراک Federal Democratic United Iraq United دائم تيدا او اويك دو حتى بوني امريكي وجودي امريكي يك كاغذ لحكومة عراقي بوها مسيدة الدريان اذا اتو داني بري دايكن نايكن او موضوع شي ديها بيشتريش كراوة تنانا دا تو بريارها مو كالسفاري امريكي هر داخل يعني بلان بو كرد بو اعتماد لصر خوينكا تو دانا وخود بقوتكا اونجا پرسیارکه اوه که اک فراد استا اوه که لعراق بر رویده چی بگویره دستوره کی فیدرالیه یعن بگویره عرسته کی مرکزیه تاک خر رو شدی مسئله طبقه مرکزیت طبعی مرکزیت للاین حکومتو ده سالات داران زور بقوت استاش مسئله لا مرکزیت و اداره محافظات و اداره اقالیم و آنها هشتا گلالی نکرده با مضبوطی هر کسک در تا رئیس وزاره هر کسک در تا وزیر تصالات کانی ناده خودتان آنه لکردستان جوه یعنی اتو محافظه هولیر تن سیطره لسر محافظه ها. بینما اتو مجلسی محافظته و محافظشت هیا و قوانینی شد در کرده با شر کنو ایده صالات بلان حکومت همون در استخوی گفته او دفعية دائما هي بو مركزية بولا بغدا هيتس فرقينية لقرأ الموضوع بعكسه وانج مركزية كان ده طلامتو دستور مجموعة حقوقي بوضع من كردوي وكوهريني كردستان كلا انا كان يتري عراق ميانا يعني تو بصرا استاب مليارات تاريد لا حكومتي فدرالة كحقي بترو دولار ما عندنا هروها محافظة كان يتري على الاقل هريم تاريخي ورده قريب طالما اول لايك انا لايك تري او هيك كاك اما ل 2014 من خوم لنا هولي برلمان كاتك كحكومه بروسي تشكيل كني حكومه دستي بيكر كرد لنا برلمان وقع نبو ل 2015 و 2014 حياتي اشتي وروينه دابو راس عندي حكومه بيك زي بيكر ل 2018 بالضبط هماشي وخوم هر ديسان لنا وقع كيبو ديسان كرد لنا تناند ل 2018 وزير كرد كان دو اسما تعينك و يعني ليرا موضوع كات وكو كرد كارتي جورد لنا تسخد دايا هاتي دتوي ب شوي انكار
بلام لأرضي واقع لبنزو بناوان لأن مسائل فنية أتور دور دي دوريني أستا حكومتي عراقي شو دريج بولا قر هرين بصراحة بضاتك يعني أوان أقر بيتو سبيني حكومتي چي تندرو بيت بغداد لبغداد بيت سر حكم وبشوي چي تند كأستا خريك سرداو كاني والي دي با تكليف كرني وشريكي محاماتا بات شويتي تون بتن بدواي شريكنا وتكام اوانيك الهريمش كارده كانوا اوانيك نوتي هريمش ذكرن لدروا دتوانن شلل با الصناعين وتي كردن فمثال شي زور بسيط بدنا ملك هذاك حيدر عبادي مطاركاني هوليرو سليماني داخل يكتار هذا بنيشي و نهار لو تسوق قانوني دولي من عندك مثبتك ومسلي طيران عايد بحكومتي بغدايا كاتك أتراداري بغدا ريقر نادا بنيشي تاري شركات عالمي ناتواني ببنيشي اوان كس تنانا دا سياسي كان يجليرا همو سفيرة كان كيامت سندين ضغط ما اللي ذكرنا او كاتبو او اي كمطارة كان بكنوا من خوم دايان زالك السفيري امريشي بريطاني حتى لو مسائل إنساني مفروض خلق معنا هي كنخوشة بسياري ناقات تورشيا دمري عملياتي أوها هي كمفروض للرقية مطارة وبروا كسب جنب بقصمان نذكر دون أحسن بدنك معنا أو مطارانا داخل شركات عالمي احترامي قانوني دولي دقري سوكا أقرنا دا تفوضاء وزور زياتر زردك أتو إستاكا أو قراري محكمة اتحادي شركات عالمي إجبار ذكا أجر بيتو حكومة عراقية بدوايا كبي سلام ويكك عمر إجباسي كاكي بدار إجباسي كر إما نوتي خومان دفروشين ويس تأثير نبوا لبروي بغدا بدوايا كبتو إستا هندك لبرلمان تاركان باسي همان أو سزانة دكنوا كالسردمي عبادي دا سبين رابون بلام ويستم أو برسيارب كم كاك فراد يعني اوی که لپروژکی صدر دادیار بو کازمی نامینه توا وکو سرک وزیران استا اما وای کردو و که کازمی هندگ بلای چوارچوی هاو اهنگی دابچی بو اوی بتوانه بمینه توا و هر لبر اوش به مثلا بیدنگی بکا لسر او گوشار زوری که وزیری نود دیکا لسر حریمی کردستان شتکی لوشی و دبینیان اوا بجوري كده كاكو مسألة حكومة وتشكيل حكومة هر لا يعني كوا كبنجليزي بيبان ستيكولدر هر كسكة بشكي هي لو بابتا بس هذا هو أساسة تعامل دكا كازمي بشكي شي قوري هي لو بابتا فأكيديش ديوه بكورد بلاتن من باشترين كسن بو ايوا او يارمتين بدن بمين يمو وأيجا قال ليك كرت عرادة شيء زورني قرانا لعندك مواضع كروي داعي أباتي بشوية شيء مباشر غير مباشر نقراني خوي بيقي عندوها لقصفي هوليالي لشتي تركة رنقا توقعي مواقفي قورة تريان لذكرة يعني أو مشاكل أنا حيا فلان بأكيدا سرق وزيران كتاوي لوية كبو دورية شيء تربية سوا زور مزاملي كردي جدكا يعني كان أنا ده مثلا 200 مليار كي رانا قلت كمان قانا ده ينيري هو مجاملية بو كرد كذيك جينا أقر بجوري طي سياسي كاني بغدابي يك ديناريش نانيري أو سياستي أو بكاري ديني بشيوية شي عام لقر همو لانا سياسيك سياسي شي ميان روا نشيش بسوتينا كباب تنازل بو همي عندكاو لقر همو شان تجديدات دكا بيني فترة فترة لو ملفي أنا لو ملفيتو ونه ایبری خوی لسریگ لانساخ کربی تو و تنانت خوی واده این تبرتاو کمن تتوانم همو تام پیک بگینم و نکر لناو عراق بلکو لگر دولتکانی اقلیمیج او سیاست بکار رینی بوی علاقاتی لگر هر همیان با نوعی بر ریده کارسن لگر ترچیا که بردوانی نا عراق دکا تهاره لیده دا ایدانه ناکا کاته کوا ایران لنا عمق عراقی دادو صاروخ داویتن موقفی بو شوينيه سبب كثير سبب كي اويه كديوه بو دوره شي ديب مينته و لهمان كاتيش او خوي بدوستي كردزاني و علاقاتي شي زور بقوته لقرا انا كردي كان يعني من خوي بخومي قلتوه كوا
چەند علاقاتی بە کۆتە لەگە سەرکردایەتی پارتی مەسەلەن. بەڵێ کاکی ڤیدار، ئێستا یانی هیچ ڕێیەکی دیکە لێرە دەبینرێت لە هەرێمی کوردستان پێش دامەزراندنی یان دروستبوونی حکوومەتێکی تازە لە عێراقدا، یانیش هیچ دەروازەیەک و دەریچەیەک هەیە؟ چونکو پێشترێ باس لەوە بوو کە بەو داهاتەیەکی هەشە و بەو 200 ملیارەش کە هەیە دیسانەوە کورتێنان هەیە لە بودجەی هەرێمی کوردستاندا. ئێستا هەڕەشە لەسەر گرنگترین و گەورەترین سەرچاوەی داهاتی هەرێمی کوردستان هەیە. ئەم 200 ملیارەی کە لە بەغداوە دێت هەموو مانگی نایەتە، یعنی مانگی 12، 1، 2، 3، 4، 5 لە ماوەی 6 مانگدا دوو جار پارە هاتۆ بۆ هەرێمی کوردستان، مانگی 3 و مانگی 5، یعنی هەموو مانگی 200 ملیارەکە نەهاتووە. ئەوەی کە هەیەتی هەرێمی کوردستان بەو نەوتە ئیدارەی خۆی کردوێتی. عێراق مشکلەی هەرێمی کوردستان لەگەڵ عێراق دوو ڕەهەندە، ڕەهەندێکی سیاسییە ئەوە لایەنەکان کە مەحکەمەکە دژی هەرێمی کوردستان بەکارهێناوە، هێشتا تو هیچ نەبووە، دژاتی تویان کردووە، ئێستا تو لەگەڵ لەن ڕێک کوێیان حکومت کەوتە دەستی، ئەوان ڕەنگە زۆر تندتر بن لەوەی کە محکەمەکە قەراری تر لەسەر هەرێمی دەربکاتن. کاک فەرهاد وەختی خۆی عەبادی هیچ نەمانێک پێی نەکرا، یعنی هەموو قەرارەکاندا بەڵام پێی نەکرا نەوتەکە ڕابگرێتن. بابەتێکی نێودەوڵەتیە مەسەلەی بازاری نێودەوڵەتیە. کۆمپانیەکان لێرەنا بە ملیارها دلار لێرە پارەیان خەرج کردووە، ئیستیسماریان کردووە، ناکرێتن بە قەرارێکی عێراقی. عێراقیش هەموو بابەتەکان لێک دەداتەوە کەی دەیزانێ خۆی ناوێتە قەزیەک کە دەدوڕێ یان نایدوڕێ لەگەڵ هەرێمی کوردستان. بۆە لە ڕێگەی شەریکەیەک ئەم ئیشەی کردووە، ڕەنگە شەریکەکە ئاخر جار سەحب بێتن یان پارەی خۆی وەربگرێت و دەربچێتن. ئەنی وەکو دەوڵەت، وەکو حکومەت و وەزارەت ئەم ئیشەی نەکردووە. ئەو ماوەی کە من ئێستا قسەکەم لەگەڵ هەرێمی کوردستان، حکومەتی هەرێمی لەگەڵ ئێوە، حکومەتی هەرێمی کوردستان بوو 2022 بڕیاری داوە لەگەڵ کۆمپانیەکان 61 بیری تری نەوت لە هەرێمی کوردستان لێبدرێت و ئێستا واڵە ئیشکردن دان. یعنی ئەم قەرارەی حکومەتی عێراقی هیچ تەثیری لە پەرەپێدانی نەوتی هەرێمی کوردستان نەکردووە، کە ئینتاجی هەیە کە لە دوو کێلگە نەوتەکانی هەرێمی کوردستان پەرەپێدانیەکەن، نەوەستاوە کۆمپانیەکان نەوەستاون. ئەمن کە قسەکەم ئێستاوان ئیش دەکەن لە دەرهێنانی نەوت لە هەرێمی کوردستان. بابەتەکە سروف سیاسیە. ئەگەر بابەتەکە محکەمەی فیدرالیە خۆ هەموو دەستوری عێراق دەکەوێتە ژێرگومانەوە، ئەم دەوڵەتە دەبێتە لە نوێ پێناسە بکرێتن. فیدرالیەت چییە؟ بۆ بابەتێکی دەستوری حکومەتی عێراق مەسەلەن قەراری داوە لە ناو دەستوری عێراق نابێتن هێزی ناوخۆیی، هێزی لەشکری عێراق بوو کێشەیەکی ناوخۆیی بەکار بێت. ئەی 2017 بەکار هات، کێ قسەی کرد؟ کوا محکەمەی فیدرالی، کاو دەنگانەی؟ واتە مەرکەزیەت لە حکومەت لە عێراق حکم دەکاتن. و ئێمە مەسەلەن هەرێمی کوردستان، کەمە ئەڵێمانی هەرێمی کوردستان 2003 چوونەتە لەگەڵ عێراق، عێراقەکی فیدرال کە تو ئاخر جار ببێت مەسەلە، یعنی هەرێمی کوردستان ئەو بژاردەش مناقشەی کردووە لە ناوخۆی. ئەگەر هاتوو قەراری محکەمەی فیدرالی بوو بە بابەتێکی سەربازی، یعنی سبەینێ عێراق بڵێ کاکە مادەم ئەوە قەراری محکەمەی فیدرالیە، حکومەتی هەرێم نایەتە ژێربار، یەڵە سەرباز بڕۆن ئەم بیرانە داگیر بکەن، دەتوانن؟ ئێستا کەواتە هیچ ڕێیەکی دیکە نییە بێژگە لە ڕێککەوتنی سیاسی، و ئەو ڕێککەوتنە سیاسیە دەبێ یەکەم جار لە ناو هەرێمی کوردستانەوە دروست ببی، دواترێ دانوستاندنی سیاسی لەگەڵ عێراق. بۆ ئەوە چە هەیە ئێستا؟ ئەوەنی کە من ئاگادارم پێش بما و بەرنامەش قسەم کردووە لەگەڵ لانیکەن حزبی خۆم کەم پارتیم سەر بە فراکسیۆنی پارتیم، دیارە لەگەڵ تەحالوفی کە و تەحالوفی ئینقاذی عێراق، ڕزگاری نیشتیمانی و ئەوانە بابەتی نەوت و خاص یەکێکە لە تەوەرە هەر گرنگەکانی ئەو ڕێککەوتنەیە کە دەبێت تێبپەڕێت، و بەو شێوەتی ناپەڕێت کە حکومەتی عێراق هەموو شتێک بڵێتن وڵا لەو قانونە بەدڵی من دەبێتن. بۆیەش ئەکسەریەتەکەی نزیکی 600 دەنگەکانی پەرلەمانی عێراقن بەدەستی ئەواندایە. کاک فەرهاد ئەو ڕقەمانە زۆر جار زۆر بەباشی باز دەکاتن و دەینووسێتن. یعنی ئەم قانونە، ئەم دەرچەیە کە بۆ ڕزگاربوونی ئەو مشکلە لە هەموو عێراق، و تو کار بە قانونی کۆن نەکەی، و ئەمە دەستوریش ڕێگا بەتودا بووە. سەرەتای بەرنامەکەشم وتم دەستور بەهێزترین چەکە لە دەستی هەرێمی کوردستان لە مانەوەی ئەم عێراقەدا، و دەمانەوێ ئەنی هەرێمی کوردستان هەموو دەرگایدا نەخستووە. ڕێککەوتنی ناوخۆیی دواترێت ڕێککەوتن لەگەڵ عێراق. ئێستا یعنی ئەوەی کە لە هەرێمی کوردستان حکومەکات لە دەروازە
دامزراوە دەستوری یاساکان کە حکومەتە سەرۆکاتیە پەرلەمانە پارتی و یەکێتیان خۆیان گەیشتونە تەو قەناعەتە یعنی لە دەرەنجامی ئەم سەردانەی دوێنێ بە ڕێسەرووکی هەرێمی کورسان بوو سلێمانیش خۆیان گەیشتونە تەو قەناعەتە بەبێ ئەم ڕێکەوتنە نەبێتن گورزی گەورەتر ڕەنگە لە ڕێگا بێتن لە عێراق بۆ هەرێمی کوردستان بۆی قەڵغانێک دروست بکرێتن و مەلەفەکە تەسلیمی بەڕێز نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کورسان کراوە و بەپێ دەستوری بەپێ یاسایی ساڵی یاسای ژمارە یەکی ساڵی 2005 ئەڵێن کە سەرۆک دامەزراوەی سەرۆکاتی هەرێمی کورسان دامەزراوە و دەسەڵاتەکانی سەرۆکی هەرێمی دەستیشان کردووە سەرۆکی هەرێم ئەو دەبێت بە ناوی هەرێمی کوردستان بەرگری لە مافە دەستوریەکانی هەرێمی کورسان بکات لەگەڵ عێراق خۆی دەچێت لەگەڵ عێراقش مفاوزا دەکاتن سەردانی هەیە بۆ بەغدا دوای ئەو ماوەی کە لە ناوخۆ بڕیارێنی دوای ئەم سەردانە لانەکانی تر دیسانەوە لە سەرۆکاتی هەرێمی کورسان کوبنۆک بکەن لژنەیەکی دروست بکرێت دەچێتەوە بەغدا حزبەکان دەچنەوە بەغدا هەم بۆ پێکهێنانی حکومەتە هەم ئەم مەلەفانەی کە خەتەرن لەسەر هەرێمی کوردستان و عێراق هەمیشە وەکو کارتێک لەسەر هەرێمی کوردستان بەکاری دەهێنێتن یعنی ئەمانە شتەکان ڕوونن ئێستا لەگەڵ عێراق ئەوەی عێراق دەکاتن ئەم حکومەتە دەیمینێ نایمینێ ئیتالکو هەموو لانە کە موناقشەی هەڵبژاردنی پێشوەخت کراوە حەز دەکەم کاک فەرهاد باشتر باس بکات هیچ لانێک لەگەڵ ئەوە نەبوو کە هەڵبژاردنی پێشوەخت لە عێراق بکرێتن هیچ لانێک ئێ بۆیە هەموو بەدوای چارەسەر ئەگەڕن وە چارەسەرەکەشی ئێستا دەرکەوت لە دەستی سەرۆکی هەرێمی کوردستاندا و لەناو هەرێمە چارەسەری مشکلەکەی عێراق وە ئێستا ئەم بابەتە زۆر بە جددی باس کراوە بابەتی عێراقی بابەتی مەحکەمەی فیدرالی لێرەش مناقشەی لەسەر کراوە چار دامەزراوەی سەرۆکاتی هەرێمی کورسان و پەرلەمان و دادوەری و حکومەتدانیشون ڕەفزیان کردووە و قسەکەشی ڕاستە دەستوری قوەتی قانونی خۆی هەیە بەڵام ڕەفزە سیاسیەکەی بە عێراقیان وتەکە کە ئەوەمان قبول نییە نەکو بێنە مفاوزاتێک هیچ سیاسی ئەو بابەتە لەگەڵم باز بکەین لای ئەمە جگەی مناقشە نییە بابەتێکی دەستوریە کەرمکن ئەی توبوو مادەی 140 کە مەحکەمەی فیدرالی قەراری دەرکردووە حکومەتی عێراق هەمسار بووە بوو جێبەجێ نەکردووە کی لان هەیە بوو هێزێک ناشتە سەر حکومەتی عێراقی تو ئەمە مەحکەمە ئەم مەحکەمەیە ئەم قەرارەی داوە کە ئەمەی دژی نەوتیش داوە بوو ئەم بابەتەی مەلەفی 144 سەر نەکردووە تا فەرهاد شتێکی گوت وتی کۆبوونەوەکان باشن بەڵام خەڵک یعنی لانە عێراقیەکانیش بۆی حەزب بکەن جارێکی تکیە پارتی و یەکێتی بە دەرەجەی یەکەم و لانە سیاسیەکان لە کوردستان ڕێککەوتوون چاوەڕێی ئەنجامی کردەی دەکەن دوێنێ ئەم سەردانەی بەڕێز سەرۆکی هەرێم بوو سلێمانی یعنی جگە لە مەسەلەی ئەو هێزی سەربازی کە دەرچوو سەردانی لانەکانی کرد و سەردانێکی تایبەتیش هەبووە لە مالی یعنی کوبنۆکی تایبەتیش هەبوو مالی شێخ جەعفەر بە گۆڕان و پارتی و یەکەتی لەوێ دانیشتوون مەلەفی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و مەلەفی عێراق لەوێ زۆر بە جددی باس کراوە کوکرەوەکە لە مالی شێخ جەعفەر بووە کوڕی نەوشیروان مستەفا لەوێ کاک بەڕێزکاک چا لەوێ بووە بەڕێزکاک باڤێل لەوێ بووە و جەنابی سەرۆکی هەرێمیش لەوێ بووە وەکو هەموەکو پارتی هەموەکو سەرۆکی هەرێمی کوردستان و لەوێ ئەو مەلەفانە باس کراون مەترسیەکان چین ئایانی ئەو قۆناغانەی کە لە پێش شیکردنەوەیان بوو کردووە و قسەی باش و جدیشی لەسەر ئەو بابەتە کراوەوە دەرەنجامەکانیش هەم لەسەر ئاستی عێراق ئەو هەفتەی لە پێش ئێمە دەرەکەوێتن کاکاکۆ باشە کاک عومەر هەرێمی کوردستان یەدەگی نەوتی چەندە خۆی بدات لە ساڵی 2000 بابڵێن هەفتەوە یاسای نەوت و گازوانە دەرچوو ئیدارەکانی پێشوو بابڵێن حکومەتی پێشوو دەیگوت 45 ملیار بەرمیل نەوتی یەدەکی هەیە و نزیکەی 200 تا 600 بابڵێن ملیار تریلیۆن پێسێجا گازی سروشتی یعنی لە نێوان 200 تا 600 ملیار پێسێجا گازی سروشتی و 45 ملیار متری ببرێت 45 ملیار بەرمیل نەوتی هەبوو یعنی بە پێخەمڵەندەکان خۆت دەزانی پلانی زۆری هەبوو یعنی لە ئێدە حکومەتی پێشوو باسی بەرهێنان بگاتە 1 ملیۆن بەرمیل یا گازی سروشتی هەناردەی تورکیا بکەن ئەوانە دواکەوتن لەبەر ئەو وەزعی قەیرانی شەڕی داعش قەیرانی دارای 2014 و ناوکەکانی حکومەت ئێستا خەمڵاندنی نێو دەوڵەتی ئەگە ئاسایی بڵن بە ئاسانی یانی دەڵێن پشتڕاستکرا و 15 ملیار بەرمیل نەوتی هەیە یانی حکومەتی هەرێمی کوردستان بەس ئەوەی گرنگە بەڕاستی لە پیشەسازی نەوت و گاز یانی ئەو 45 ملیار بەرمیل لە هەر ئەکرێت ڕوو بدات یعنی پێشبی ئەمە ئەنستیتۆی جیۆلۆجی
امریکا امریکا ام خمولاندی کردو بلان پیوسی به پاره یعنی تا پاره نبیت لپردسانه بیت لکولینون کی خرجی نکی بیری تاقی کرنو لین او یدکل ناسل مینرد واده اما استا هشتا یدکی سلمه راو نزی که 15 تا 20 میلیار بر میله او شستو یک بیرنوته که هویدار باسی کرد اما نه دوزی نوی نوتی تواوه استا کاتی در هنانه اما یه اما ان اکری هندی کن وابی بلام هندی کن بو یک آسی برمنان زیاد بکن مثلا خوی پیش ام بزمی دادگای فدرالی اوانا براسی کمپانی نوتی کن و برنانی که باشن کرو یعنی هر لبین نام خودی کمپانی های گنل انرژی مثلا دی این او ام کمپانی گورانا خوان دلن مثلا دی این او رای گندو با سال 2022 350 میلیون دلار و برهنانه که و اونده بیری نوتی شالا کولد لفلان کلگو فلان کلگو اما بس براسی دوای ام بریاری دادگاه اتوانی ام پروسه خواه کاته و یعنی بریاری دادگاه فترالی کمپانی نوتی نگران نکاد لخرج کردنی دادو اوی که پیان نکره بلا من او جوره که اماجم پکر اسی برهمنان را بردوامه بلا لدهاتو دا ریسکیان با درسته کاد مترسیان با درسته کاد ای مسئله گاز برهمنانی گازی سروشتی لحرمی کردستان چه استیک داره چه خون حقیق دسته خوی استا نزدیکی 400 بابلای نزدیکی 450 440 تا 450 میلیون پیسی جا روزانه حرم کرسان لک تنیا یک یلگی کورمور گاز سرشتی برهم اینیت اگو حضرتو بو ویسکی کاربای هولیرو سلیمان یعنی کاربای هولیرو سلیمان استا با گاز ایشکت نزدیکی 1000 تن گازی شلکراو الپیجی برهم یعنی هر لوکل گیا بو گازی یعنی مالان بکاری اینن بلام اسا کمپانی براسی دانا گاز لقوناغی یکمی زیاد کنی برهمینانی گازی سرشتی ببری روژان 250 میلیون پیسی جای دیگه و اگه قوناغی دومی دست بیبکاد یعنی تا 2024 دکریت 1 میلیار پیسی جا روژان هرمی کرسان گاز برهم بینید اما برای که زور برچاو یعنی تا اوکاتا یعنی لخوناغی کم که تا 2023 کتایی که حرمی کرسان اتوانی پیداویسی خوی با دابین کردنی کاربای 24 کاجری پرکاتو یعنی اگر برای منانی گاز سروشتی حرمی کرسان بگاتا 750 میلیون پیسی جا ام پیداویسی ناو خوب برای منانی کاربا با 24 کاجری دابین کرد لو زیادتری شو تنانه دیم اگر گاز سروشتی شنردن نکی یعنی او مو پیش سازی چی من تو آسنه که همه انه زور اتوان بکاری بینن بلام لم نرخانی استایی که گاز سرشتی استا مثلا نرخی گازی سرشتی با برمینانی یک مگاوات لاروپا گیشته 250 دلار رک یعنی مانگی دو گیشته وی استا نزیکی بابلن سو بیس سو ده تا سو بیس دولار یک هم نرخانه زور یعنی لماو یک ساله بطنی لماو پنج ساله پنج هنده بوا مانگی 11/2021 نرخ گاز سرشتی لأوروپا تصور که 15 دلار با استا هر وقت لخورای روش بر روش نسی که 15 دلار هر اگورت اونه جوازیه اما حالی که گوره درسته که براسی هرمی کرسان بتوانی هنرده بکرد و لدوی 2023 و بکرده اتوانیت هنرده بکرد اگه و برینانی تیاب بگرد برای من اما پیشمر جکیه اوه که لگل عراق حتماً رکوتنی که بیشون و برنانی که زوری دوید پیش سازی گاز توزی آلوستره تا پیش سازی نو زور آسانتره با نمونه لروی تکنیکی و چاره سرکردنی گازی کرسان به طیبتی او گازی که رای داینا و هنرده بکد گازی ترشه اچ تو اسو آنه مده زوری تیایا برای که زور گوگر دروس ابید لروی تکنیک و کشه دروس اکد کمپانیای گوره ده ببید با نزیکی لانی کم 3-4 میلیارد دلاری هر دوید که بود دست پیه کردن که اما پاره که زوره و حکومت هرمی کرسانش خود جناب داگداری تا اصلا 1 دلار گرفانی خوشی خرج نکردو ام نوتا حیه که یعنی نه حکومت عراق 1 دلار خرجی کردو تا داوی بکاتو بربراسی حکومت هرمی کرسان 1 دلاری تا اصلا لکرتی نوتو هرمی کرسان صرف نکردو اما نه گریبستی هاو بشکرنی بر همن کمپانی هاتو گریبستی بون لورو تا اصلا هیچ کسی براسی ردی نکرو تو
ستاندارد زور ریکو پیکا یعنی زور ولاد ایشی پیکا ل ایران و بگره ل کیو کیو زور ایشی پیکا تناند ام دوایانا گریبستکانی حکومتی عراق لم کابینه کار برای کردن ل کابینه پیشو تر جبر لعیبی او گریبستانی که دای بو پرپیدانی کلگه ها بشکن لقل ايران لقل سعوديا لقل ما حموي بالضبط دوكو غريبس ياو بشبون يعني ناوكي راس وانا اصلا استاجي غريبس نوتي كان هريمي كرسان كردبوك قازانجار استاج لروي نيو دولتيو كومبانيا زور هيك ابراسي دليت اما غريبس تي باشن يعني بيوسه بشونيتي نرخي جهاني وزوا يعني دراسي زون زور نيو دولتي اجا نرخي نوت براستي لأستی که امام ناوانده بید حکومت هرمی کردستان هشتا زیادر قازانجا بعد باشه که فراد یعنی بوی ده سالاتی زیادر لهرمی کردستان کم نکریتا و هر وحا بو اوی وکوتریش او جمارانه که عمر باسی کردن براستی اوی که او پیشرسازی نوتیه که لکردستان بوی کم جار للان حکومتی کردستان و دست پیکرا جاری کم بو برهمی نود للان حکومتی که لکردستان خوی برهم بهن ریو در بهن ریو هنارده بکریو بفروش ریت و امانه هی اویه که لانه ناو خوی کن لناو خودا رک کون بو اوی ده صلات کن یا ده صلاتی حریمی کردستان زیادر کم نبیتوا بلام وکوتر لبغداد دو خکا گیشتو تکوی مثلا یعنی هر دولا لشوینک وستاونو هیچ حرکه کی یعنی هیچ جوله کی تازه و نویش نیه صدر وستاو و تنانت استاو وکو ویلو تارش دا هنده کم لی دو هیدلاینم لی خوینده و دو نو نشانم لی خوینده و بو که دلی ده بی صدر بیتو نو گرپانی سیاسی و گوی کلی در چوبی ام چوارچوی هوا هنگیش که براستی او اشتانه که دری دبری نشانی داده هموی دوباره بون استاد و خکل بغدا برو که در روا یعنی دکره اوی لحرمی کردستان اگر ریکوتن بکره لسر سر و کمار کلی لگ بی بو اوی عراقیش مثلا بطن رکوتنی کرد بطن بشنا کرد بی مبادره هبی بی کرد من زور لمیشه و قصه دکم که مفروض مبادره هبی اگه سر و چه هرم که هستی خوب هستی شد سکه خوی و که شخصتی که مقبوله لهم لانکان علاقاتی زور باشی هی لگر همیه و لگر دولاتانی دراوسیش لگه ایران و ترچی آوانی که مؤثرن لگر امارات یکم که دوانن با موشک او گر بیتو بی خوی بفتصاحی بی مبادره چی با قوات بلان براستی تا استا دیار نیک او تبنای مبادره دکه ناکه بلان دست بیکر چی باشه که بنا خوی کردو دست بیکر اگر بیتو کرد بگنه نتیده لسر مسئله سر و چی کومر او سر داوکیه اوی که بیشی عوشی عش بیگ بی بشرطه چی که و برنامه بیتن و پیداگریش بکرد سر و برنامه اما مثال چی بسیط مانه وقت خوی کاتک عدنان ظرفی مکلف بو و گیشتی نمرحله که واکو بنبستی لیهات ایتر و کاتش دیاره که علاقاتی مصطفی کاظمی برزور با قوت بو لگر حریم و لگر حلبوسی آن هم سروشی حریم و هم حلبوسی شردو چیم بزیار بیان یندر کر اگر بیتو تکلیفی مصطفی کاظمی بکری ایم دعمی دکین لو کاتک یک کبو مکلف بو وبفعليش كأودو بيان درتو عدنا زرفي هيت حلشي لبردم نما لغيري ويكبري باشا من وازدين باو كابره يعني كرد دتواني كاري قربي لساحك أقربيتو ببرنامج وبتابتيش أقرب اتفاق لقر لانا كاني تربي ومن دقرم وصل موضوعي اويكا كبدار باسي كرد فرسيارة شي زو قرندي كرد كما هميش لدياتر اعتمادي دستر نيو دولتي كانا كدليه استا که شستون ده بیره لیده دره و شریکات استثماراتی هی قابل بزی برن که که بیدار بزی درن و زیادریش و حکومت عراق که دلی پسیار ده که آیا حکومت عراق دتوانی هیزی سربازی بکردنی بلا دتوانی و بکاریشی هی نه 2017 دور نیه که به هیزی سربازی حتی سر حریمی کردستانش
نكر وجبة مباركة همو مجتمعين دولتي لو تو أجربيت وقضيك دروس بي وضعيتك دروس بي بلا دي كان لو ما جرانتي ما بدستوانية كوا اعتماد كين بني والله مجتمعين دولتي دا ما انباريزي هرحمن مجتمعين دولتي بخو چوار سال پیجستار ریگری لیه نکردن لوی که به هزی تقداری بین اصر کردستان او اگره همو دمه هی و خاله چی تریش که زناب دلی اتفاقی نیوان پارتی و صدر اکان لحالف انقاد وطن لستر نوتو غاز اما تد دلم هیچ کلیمه چی نوتو غازی تدانیا هیچ کلیمه چی هرمشی تدانیا لاتفاق اولی اکان لوه پیویز دکاتن که و بفعلی زور بوردی اگر هر لحنه چی سیاسی دا لگر تیاری صدری ها لگر ایطاره کرد که بیتن مفاوضات که زور بوازحی مفروضه و مفاوضات که و دیاره که مسئله قانونی نوتو غاز هموشت گرنگتره سؤالی جنابت که اگر که دلی اوان چون تماشا اصناعی نفتی لکن لعراق عراقی کان ایمانیم اصناعی نفتی کردنی با معلومات خبراء کانیم که قصیده دکن دلن نوتی کردستان گرانه لدر هناني جران اوان الهناني نود لبصره زور زور تشوكي كمترا ومازالش ينقلك زور هشتاك لين والله مستاك بيتوقع حاله نوتك دروس بوا ويتم دروس بوا مشكله نيه والله ما غير ما ضلم كوا كورد استاك باشترين هنغاوي كلا بردست كبين لغريا كتقوب كان بقنا نتيجه بيقريز بيقدس دينا بغداد نينا بغدا بيقريزي ببراغندي وكو استال حمو كاتك ضعيف ترن والبكمترين رشباء او كفريكا كردو يعني دروخي بلي كاك فرازوز وسباستا كم جيشتين كوتاي برنامج امرو من گفتگو روزنامه نوز زوز سپاس دکم کاکی بیدار زوز سپاس زور بخیر بین کاکی بیدار زوز سپاس دکم تا هفته دهاتو خواهتان لگرد.